بەشێوەیەکی ناشارستانی نیگەرانی بەشێک لە کاندید و پەرلەمانتار و لێپرسراوانی ئیداری و حزبی سەربەیەکێتی نیشتیمانی کوردستانی لە شاری هەولێری لێکەوتووەتەوە. لەو بارەشەوە ئاماژەبووە دەکەن کەرکووک یەکێتی بوونی خۆی یەکلا کردۆتەوە و ڕکابەری کردنی یەکێتی نیشتیمانی کوردستانیش لەم دۆخە هەستیارەی خەباتی سیاسی گەلی کورد و پەیوەندی ئاڵۆزی نێوان هەرێم و بەغدا بەشێوەیەکی نامۆدێرن و دوور لە ڕێنمایەکانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان خزمەت بادۆزی ڕەوای گەلی کورد بەتایبەتی لە کەرکووک و ناوچە دەبڕێنراوەکان ناکات و دۆخی شارەکە ئاڵۆزتر دەکات. دەرەنجامی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەهۆی دۆخی سیاسی هەستیاری عێراق و هەرێمی کوردستان و پەیوەندی نێوان هەردوولە کاریگەری ڕاستەوخۆی لەسەر پێگەی کورد دەبێت و گرنگترین دەرەنجامەکانیش خۆی لە کەرکووکدا دەبینێتەوە بەهۆی کێشە نەتەوەی هەڵپەسێدراوەکانیەوە لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان. بۆ ئەوەش ململانی حزبی لە کەرکووک بەتایبەت لە ڕۆژانی بانگەشەی هەڵبژاردندا خزمەت بە پرسە نەتەوەیەکە ناکات و پێگەی کورد لەو شارەدا لاواز دەکات. پرسی کەرکووک پرسێکی زۆر گرنگە بە نسبەت کورد پرسێکی ناوەندیە، پرسێکی مرکزیە. بەڕاستی لایەنە کوردیەکان زۆر پێویستە، زۆر بە عەقڵانە و هێمنانە مامەرە لەگەڵ ئەو پرسە بکەن بۆ ئەوەی کورد زەرەر نەکا لە جیاتی ئەوەی منافەسی یەکتر بکەن لەسەر کورسی لە کەرکووک. حەقوایە هەموو یەک دەنگ و یەک خطابی سیاسی بگرنە بەر بۆ ئەوەی بتوانن بەرامبەر لایەنەکانی تر دەنگێکی باش بێنن و بۆ مەسەلەی کورد براوە بێ، نەک مەسەلەی بیری تەچی حیزبایەتی. خۆ دەتوانێت لە شوێنەکانی تر ئەوەی بیری تەچی حیزبایەتی ئەگەر بشکرێ ئەو دەنگ ئەو تاثیری نابێ لەسەر قەزەی کورد، لەسەر قەزەی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی تر. بۆ بەرژەوەندی ملەتی کورد و شاری کەرکووک بە تایبەتی پێویستە ئێمە بەرژەوەندی باڵای حیزباتی نەخێنە پێشتەگانی کوردایەتیەکە پێش هەموو شتێکەوە بێ. بەس بەداخەوە ئەوەی دەبیستین لە هەندێک کەناڵ و لە ڕاگەیاندنەکان هەندێک لایەنی حزبیەکە زیاتر بەرەو پێشەوە پێویستە ئێمە ئەوەی کە دەیکەی منافەسەی بینی خۆمان لەگەڵ ئەحزاب عەرەبی و تورکمانەکە بکەین، نەک لایەنی خۆ بەخۆی کوردەکان. بۆ ئێمە هەر کورسێک زیاد بێ چی هەر لایەنێک بێ لەو بەرژەوەندی کوردە بۆ دەنگی کوردە، ئەمە لە بەرژەوەندی کوردان نیە و لە بەرژەوەندی ئەوەی کە لایەنێکە دەشکە لە بەرژەوەندی خۆشی دانیە ئەو تسەرفەتە. خەباتی لە مێژینەی گەلی کورد لە پێناو بەدەستهێنانی مافی نەتەوەیی لە کەرکووک و ناوچە کێشە لەسەرەکان بووە و ئەو خەباتەش بە دەست و بازووی هەزاران شەهیدی نەتەوەکەمان بەرپا کراوە. لای هەمووانیش ئاشکرایە یەکێتی نیشتیمانی کوردستان زۆرترین قوربانی لەو پێناوەدا داوە و خەڵکی شارەکەش یەکێتی بوونی خۆیان یەکلا کردۆتەوە. بۆ ئەمە بەسە هەر لە سەرەتاوی یەکێتی نیشتیمانی کوردستان ویستی یەک ڕێزی لە نێوان هەموو لیستە کوردیەکانە دروست بکا، بەڵام بەداخێکی زۆر گەورەوە بەرژەوەندی تەچی حیزبایەتی وای لە هەموو لایەنەکان کرد هەر باوە بڵێم چونکو هەموویان دەرچوون لەو پەیماننامەیە. ئەوە بەرژەوەندیە تەسکە حیزبایەتیەکان بۆ کەوای لێکردن بیخەنە سەر و بەرژەوەندیەکانی خۆیانەوە. بەڵام گرنگ ئەوەی ئێمە ئێستا لە بەرامبەری کۆمەڵی نەیاری زۆر سەرسەختاین لە نیشتیمانەکەمانە، ئێمە دەبێ هەوڵ بۆ ئەوە بدەین یەکڕێزی لە چوونە پێشەوەی سەر سندووقی هەموو خەڵکی کەرکووک بدەین بۆ ئەوەی بتوانین بەرامبەر بە داگیرکەرانی کوردستان، بە داگیرکەرانی ناوچە داگیرکراوەکانی ئێستا کە بە ناوی مادەی 130 ناوەنرێ کە داگیرکردنی فیعلیە ئەمە بۆی بتوانین زۆرترین ڕێژەی دەنگ بۆ خۆمان بهێنین و بتوانین زۆرترین کورسی بۆ کوردابین بکەین. بەداخەوە ئەوەی ئێستا لە کەرکووک دەکرێت من پێم وایە زیان بە بەرژەوەندی خەڵکی کەرکووک و بە بەرژەوەندی گەورەی ملەتەکەمان دەگەیەنێ کە ئەمە زۆر خەتارە، زۆر خراپە. کورد جیا لە هەموو شارەکانی تر لە شوێنەکانی تر پێویستی بەوەیە کە ئێمە کوردایەتی تێدا بکەین، کار بکەین، هەمومان بەیەکەوە، بەیەک دەنگ، بەیەک شێواز، بەیەک ڕەنگ بچینە پێشەوە بۆ داخوازیەکانی گەلی کورد. چونکە ئەوەی کە کورد چەند ساڵە کردوێتی لە پێناو کەرکووکدایە، ئێستا کە بەشێکی زۆر لە کەرکووک و لە شوێنەکانی تر هەتاکو ئێستا نەگەڕاونەتەوە، پێم وایە ئەگەر بە هیممەتی هەموو لایەک نەبێ، بەیەک دەنگی نەبێ، ئەوە ناکرێ و زیان ئەوەی کە زەرەر دەکات ملەتی کوردە بە دەرەجەی یەک و خەڵکی کەرکووکیش بەتایبەت. دیارە هەر بازنەیەکی ئینتخابی جۆرێک لە ململانی پێویستە کە کەرکووک بازنەیەکی هەڵبژاردنە
بجاردنا و تیاید کرد چشه چی نتویل و شهر ده و چشه چی یاسایه لدستور پیویستا یک دنگ و یک رنگ ململان سیاسی کنیم بمبره و بلان بدا خواهی استا کتبینی دکره للاره داده برده ململانه و با نتیجه یک دکویتا و خواه خزمتی نتوی کرد نکا بای براستی لدر انزام او هزان اوبالی ام مسئولیتی دکویتا استو خواه هنگاو با او دبن هر وقت لسرتا دا او هزان یک ریزی لستا کردستانی کنیم لکرکوک تک دا همان او هزانش میجور رحمیان پیگنا که واده بنه هوی فوتانی دنج کرد و ناشرین کردنی کرد لبردمی نتوکانی تر دا ولی در انزام دا دنج کرد لو شهر دا کم بکاتن او هزانه تحملی مسئولیتی میجوی دا کن و امج لسنگ فراوانی یه چیتی نشتیمانی کردستانی و نگل لترسا و او هزانه پنا با او دبن امان لترسا و پنا با ام زور ململانه یعنی دبن اگر لسردمی رژیمی بعض دا قلای کرکوکو آگری با گرگر با داستانکانی پیش مرگ چاون ترسکانی چیتی نشتیمانی کردستان دا گشانوا او امرو نک تنها کرکوچیکان بلکو نتوی کرد بشیوی چی گشتی چاوی لسندوقکانی دنگدانا بو یک لاکرنوی چارنوسی شارکا با پیچوانوا هر لاینک ببیتا هوکاری تیگدانی او هولانا او میجوی چی رش بو خوی لشارکا دا تومر دکات پراوهاب کنالی آسمانی کرکوک هولیر امرو دانشنی دادگای کرنی ملازمی یک احمد ابراهیم بر روچوب.